سوکایەتی کردنی چەند بەرپرسێکی سیاسی هیندستان بە پەیامبەری ئیسلام محەممەد دروودی خوای لەسەر بێت پرۆتیستۆکرا. دوا بە دوای سوکایەتی کردنی چەند بەرپرسێکی پارتی کۆماری هیندستان کە لە ئێستادا دەسەڵاتداری ئەو وڵاتە دەکەن بە پەیامبەری ئیسلام محەممەد دروودی خوای لەسەر بێت لە شاری کەرکووک هەڵمەتێکی پرۆتیستۆکردنی بەرپرسانی هیندستان دەستی پێکرد. بۆ ئەو مەبەستەش لەبەردەم دەرگای مزگەوتی بەهیە لە شاری کەرکووک وێنەی سەرۆکوەزیرانی هیندستان و ئاڵای ئەو وڵاتە لەبەردەم دەرگای مزگەوت دانرا و خەڵک بەسەر وێنەکاندا ڕۆشتن.